جوابی بەرەوە. ئەوە هەنا دەهانیشی تێگەیە ئەمە نەخۆشخانەیمە. لەوەرە ترسنەوە گۆرە، بێنە بێنە، خۆم جوابی ئەمەوە. بێنە، جواب دەدەیەوە ها؟ ئارە وەڵا. ئەتو ئێستا کە مۆزوع حازر کردیە کە چ بە دەهامی دەرەی؟ تۆ لە منە ترسی؟ بێنە، من مەوزوعم پێ یەکسەر خۆم حەلێ. ئێستا من زانیم ئەم تووشی زەهایمەری بوومە، هەران شەوەش بۆ و دەهامی تێگەیاندی دوایێ. ئێ دوای قسەی لەگەڵاکەم، بێنە بمەرێ. ئەخە چت حازر کردیە چ؟ کاکە، من حازرم کردو قسەی لەگەڵەکەم، تۆ ئەخە چیە دەلۆم باس بکە. من ئەڵێم حەلی ئەکەم، قابیلە من بێ عەقڵ بم؟ کورە ئەرێ وەڵڵا هەم بێ عەقڵی هەم بێ عەقڵی، ئێستا حالیەن دیسان مشکلەکە گەورەتر بوو. دە بڕۆ خۆ حەلیکە، بڕۆ بڕۆ خۆ حەلیکە، من عەقڵم نییە. دەوەرە دەوەرە دەوەرە، ئەوەم دڵت ناسی. وەڵا هەتا نەڵێ ڕەشی تۆ عاقڵترین کەسی ئەم سەرزەمینەی، لە قسە ناکەم. ئەخە جواب خوای بدەمەوە، خوای گەورە دەزانێت تو بێ عەقڵترین کەسی، ئێستا برم عاقڵترین کەسی خودا بە گوناهی لوم دروست. دە بڵێ ڕەشی بە قوربانێ بم، چاو و ماسەکەم، ئەوسا جوابیەوەمەوە. هەرچەندە لێ ناوەشێتەوە، ڕەشت بە قوربانی بم، چاوت باز دەکەم. دە ئەم جوابم مەرێ. ئەلۆ. ئەلۆ. کاک ڕەشید، ئەرێ شێتتان کردم، ئەوە چ ڕووی لێیە؟ کاکە، نەمیش بیکەن بە فەوزا، سەعدی باشە. کو دەرێن تووشی نەخۆشی زەهایمەر بووە، کەس ناناسیتەوە. ئێ بووە تووشی نەخۆشی زەهایمەر بووە و خەڵکیش ناناسێتەوە، ئیستا لە خەستەخانەی. ئێ ئەی لە چ نەخۆشخانەکە؟ ئەلو ئەلو، دکتۆرا دکتۆرا، دوای قسە لەگەڵاکەمە دکتۆرا. ئەلۆ ئەلۆ، شێتم دەکەن بە قوڕعان، شێتم دەکەن. بە تو عەقڵت دەیە؟ ئەرە وەڵا ئەونەم عەقڵێ لێ شێفرۆشمەوە. کورە تو تازە گۆتت مەوزوع حازر کردیە بە دەهامی دەرێم، ئەتو دیسان وەچی هەنارێ هەتا ئێ قسە کرد دکتۆر هات دکتۆر هات باشە. سەعدی گیان، خوتەکانی من هەر ئەو نەبەشەکە، بەخوا لەوە زیاتر ناتوانم. یعنی هەتا ئێرەت پێ؟ زیاتر ناتوانم بە هیچ شێوەیەک. عەقڵ ماکو؟ ماکو. نینە؟ ما عندي. لە جیاتی مەوزوعەکەی حال بکە، مەوزوعەکەت گەورە کرد. هەستە لە پێشم. هەست، ئەوە هەستام. شێتم دەکەی شێتت دەکەم، شێتم دەکەی شێتت دەکەم، هەلل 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 هەلل، شێت شێت بووم شێت بووم شێت. شێت و هاریش بێرانم پێیە. شێت بووم شێت بووم شێت بووم شێت بووم شێت بووم شێت وز بکرە گەلە بە ناشری هەدەپەڕی. ئێوە لۆ ئەمنت کردە نەخۆش، هیچ شت پێی نییە. ئێ دە چی بکەم؟ عیلاجەکەش هەتا کۆتایی پێی نییە. ئەوە من نەخۆشم، بەس غێتنی خەستەخانە هەبیتن، ئەوان دێنە خەستەخانەی دکتۆر کو لێ دەگەڕێ، من بە درۆ بلم تووشی نەخۆشی زەهایمەری بووم، شێت بووم شێت بووم شێت بووم. کوڕم کوڕم، ئەوە تۆ چیە گۆشتانە بە کۆکەیتەوە؟ دایە لیمۆ، من بێژەن وام لێ هات، شەخسیاتم ئاوای لێ هات، سەعدی بە من بڵێ مەساسەت بۆ کڕم، بە من بڵێ پەشمەکت بۆ کڕم، بە من بڵێ ماتۆڕی سێ تایەت بۆ کڕم. حەدی چیە ڕۆڵەی کەم، بە قوربانەوە، بەڕاستە؟ ئەڕۆم. بە قوربانە بم، وەعدی لێ وەرەگرم بۆت بکڕێ. بس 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 بس، تۆ قسە مەکە، بەس بزانم تۆ عاشقی کوێ ئەوە بووی؟ وەڵی هەموو شوێنێک. ئۆی. ئەی هاوار، ئەڕۆم، بەخوا من ئێرە جێ دێڵم دایکە، من ئەم ماڵە جێ دێڵم، بەڵام وەسێتێک ئەکەم تۆ شوێکی تر کەرەوە، بەڵام دەستت ماچەکەم وەک سەعدی نەبێ. کورە نەوەڵڵا قەت ئەو لەو ناچێت. چی؟ مەبەستمەوەی ئەڵێم قەت وەکو ئەو نابێ ئیشەڵڵا. نا ئێستا زانیم، ئێستا زانیم ئەو هەموو ڕێزگرتن و ئیحترام و بێژەن کەسی گەورەیە لە ماڵە، هەمووی بە من ڕابێرن ئێوە. بەخوا وانیە کاکە کوا؟ گیان. گیان نەوەڵڵا تۆ چێکەی خۆڵە کوژی چێکەیەوە. ئەی بەم لەگەڵ خۆم بێتەوە. کاکە گیان، سەیرم کە، تۆ واز لەوانە بێنە. چی؟ من وەعدی لێ وەرەگرم، تۆ بە قسەی خوشکی خۆ ناکەی؟ نا. دە تۆ کاکە، ئەوە نیە من هەموو شتێکە بە قساکەم، تۆ ئەمەیانم بە قسە بکە. دە دایکە گیان، پێی بڵێ تۆ. شتێ پارەی تێکە. کاکە گیان، سەیرم بکە، من پارەی بۆ تێکەم، تۆ ئەوم بەرێ. سەیری کە، من بە سەعدی ئەڵێم یەک کادیلاکە بۆ بکڕ و تەواو. ئینجا نازانم وتە پڕۆژە و شتم هەیە، ئەوەشە بۆ ئەکەین. بەس پێم وابڵێ پڕۆژەکە و چیە ئێستا؟ کادیلاکەکە واز لێ بێنن. پڕۆژەیەکی گەورەترمان هەیە. ئادەی چی؟ بەس ئەبێ بیکە ئەم جارە. کوا؟ باش باش باش. باشە دەی چی؟ ڕێستۆرانتێکی گەورە ئەکەینەوە، خواردەمەنی بێژەن بۆ خواردنی دەریایی. ئەڵڵا، یەعنی چی خواردنی دەریایی؟ خواردنی دەریایی، تیمساح، ماسی، ڕۆبیان، سەلەمون، سوشی. کەم. وەڵڵا ئەمانە بەس کوڕم جا ئێمە کوا دەریا کوا شتی وای تیا بێ؟ لە ئەوروپاوە یەنین. ئیشەکانیشم دابەش کردووە. لیمۆ مقەبیلات. منش بسوورێکە بۆ شت. ئاخر دایکە ئەبێ خۆت فێرکەی گرانە. کورە خەمت نەبێ ئەلەم یوتوبە ئوتوبە چی ئەلەوە خۆم فێرەکەم خەمت نەبێ. ئەوە کۆتا مەرجی منە. مەرجی چی؟ ئەرێ مەرجی چی؟ ئەی باسی خواردەمەنەکەمان نەکرد. ئا کاکە گیان تەواو وەعدی لێ وەرەگرم کە تەواو ئەوە بۆ جێبەجێ. بەس ئاگەدار بە ئەمە نییە وەکو کادیلاکەکەی لێ بێ ماتۆری سێتایەوە پارەیەکی زۆری تێچێ. کاکە گیان ئەی خۆ نازانی کە وتم سەعولی یەکسەر بۆ قسەم بکە خەمە نەبێ کاکە گیان. دەی بزانین دەی ئەسن چی کوڕ بەخەوم خەوی چی؟ بێدەنگ. ئەکەیت.